کە داوای لە هاوپەیمانان کردووە هێلیکۆپتەریان بۆ دابیم کات هاوکات هێڵێکی پەیوەندی تایبەت بە وەزارەتی پێشمەرگەش بە بڕی 15 ملیۆن دۆلار خراوەتە بواری جێبەجێکردنەوە. بڕیاردەری لیژنەی پێشمەرگە لە پەرلەمانی کوردستان دەڵێت هەرچەندە وەزارەتی پێشمەرگە بەڵێنی دابوو لەسەر ئەو چاکسازیانەی لەگەڵیان کۆ ببنەوە، بەڵام هیچ پرسو و ڕاوێژێکیان پێ نەکراوە. پرۆژەی ڕێخستنەوە و چاکسازی لە وەزارەتی پێشمەرگەدا کە لە 35 خاڵ پێگاتووە لە سەرەتای ئەم مانگەوە بۆ تەجێی باس و خواسی بەرپرسانی حکومەت و دەڵێن با جێبەجێکردنی دەبنە خاوەن هێزێکی پیشەیی و دامەزراوەیی. لە چوارچێوەی پرۆژەکەدا کە بە هاوکاری ئەمریکا و بەریتانیا و ئەڵمانیا ئامادەکراوە، وەزارەتی پێشمەرگە داوای لە هاوپەیمانان کردووە هەلیکۆپتەریان بۆ دابین بکرێت تا بتوانن بۆ فریاگوزاری و ڕووداوە کتوپڕەکان سوودی لێوەربگرن. بەرپرسانی وەزارەتی پێشمەرگە ئاماژە بۆ دەکەن ئێستا پێویستی زۆریان بە هەلیکۆپتەر هەیە، چونکە پێشتر لە سەروبەندی شەڕی داعشدا وەزارەتی بەرگری عێراق ئەو فڕۆکانەی پێدابوون کە بۆ ڕزگارکردنی هاوڵاتیانی یەزیدی لەسەر چیای شنگال سوودیان لێوەرگرتووە. بەپی پرۆسەی چاکسازی کە لەو 35 خاڵەی کە پێشتر باسمان کردووە کە وەزارەتی پێشمەرگە ئەگرێتەوە و هەموو یەکەکانی دەری وەزارەتی پێشمەرگە ئەگرێتەوە، لەو 35 خاڵە داوای زۆر شت کراوە بۆ وەزارەتی پێشمەرگە. لە زمنیا داوامان کردووە کەوە لە داهاتوودا فڕۆکەمان بۆ دابین بکرێت. شەر نییە ئەنی ماسی ئەوە ناکرێت کەوە ئەمریکا دابینیکە، ئەنی لە زمنی ئەو پرۆژە هێزی پێشمەرگەی کوردستان فڕۆکەی هەبێت بۆ ئەوەی بتوانین لە ڕووی لۆجستیک و لە ڕووی فریاگوزاریەوە بەکاری بێنی. جگە لە داواکردنی هەلیکۆپتەر وەزارەتی پێشمەرگە داوای لە هاوپەیمانان کردووە هێڵێکی پەیوەندی تایبەت بە وەزارەتی پێشمەرگەیان بۆ دروست بکات و ئەو داوایە کەوتووەتە بواری جێبەجێکردنەوە کە زیاتر لە 15 ملیۆن دۆلاری بۆ تەرخانکراوە. پێشتر بۆ هەر هاوکاری و دروستکردنی هێز و گۆڕانکاری لە وەزارەتدا پرس و ڕا بە لیژنەی پێشمەرگەی پەرلەمانی کوردستان دەکرا، بەڵام بڕیاردەری لیژنەکە دەڵێت هەرچەندە وەزارەتی پێشمەرگە بەڵێنی دابوو لەسەر ئەو چاکسازیانە لەگەڵیان کۆ ببنەوە، بەڵام هیچ پرس و ڕاوێژەکیان پێ نەکراوە و ئاگادار نین. ئەو وردەکاریانەی کە لە لای ئێمە هەیە وەکو لیژنەی پێشمەرگە ڕەنگە لە لای خودی ستافی وەزارەت نەبێ، جگەلەوە کە ئێمە لایەنێکی بەدواداچوونین، پێویستە بۆ ورد و دروشتی ئەو کارانەی کە ئەنجام ئەدرێ بەدواداچوون بکەین، چەنێک ئەتوانرێ بە ئاراستەی خزمەت بێ و چەنێک ئەتوانرێ یعنی ئیشی ئێمە چیە بەدواداچوونە بۆ ئەوەی کە گەندەڵی ڕوونەدات کاتێ حکوومەت بەویستی خۆی بە ئارەزووی خۆی پرۆژە بخاتە بواری جێبەجێکردنەوە و هیچ ئاگاداریەکی پەرلەمان و هیچ بەدواداچوونێکی پەرلەمانی بۆ نەبێ، بێگومان ئەمە یەکێکە لە ئیشکالە گەورەکە. لە سەرەتای دەستپێکردنی شەڕی داعشەوە هاوپەیمانان دەستی کردووە بە هاوکاریکردنی هێزا عێراقیەکان و هێزەکانی پێشمەرگە و چەند لیوای هاوبەشیان دروست کردووە و چەک و تەقەمەنیان پێداون. ئێستاش بڕیارە هاوپەیمانان نەخۆشخانەیەکی سەربازی و دوو لیوای دیکە و چەند هاوکاریەکی تری وەزارەتی پێشمەرگە بکەن. یش قادرین آرتی هولیر. آرام بختیار آرتی کفری.